بەڕێز دکتۆر قەیس، ڕاگری فاکەڵتی، بەڕێز دکتۆر یادگار، بەڕێزان سەرۆک بەشەکان، قوتابیانی خۆشەویست، پێشەکی بەخێر هاتنەکی گەرمی هەموو بەڕێزان دەکەم بە بۆنەی هاتنیان بۆ فاکەڵتی ئاداب بە هەموو بەشەکانەوە. پێش هەموو شتێک حەز دەکەم بە شێوەیەکی گشتی هەندێک قسە بکەم. باسی یەک لە ڕاستیەکان بکەم، ئەویش ئەوەیە، کێنە ئەو کەسانەی کە سەر دەکەون، ئەو کەسانەی کە دەبنە سەرکردە، ئەو کەسانەی کە پێش دەکەون؟ بەڕاستی ئەو کەسانە کە حەز لە سەرکەوتن بکەن، کە ئارەزویان سەرکەوتنە، کە ئامانجیان سەرکەوتنە، بەڕاستی ئەو کەسانەی کە ئامانجی گەوریان هەیە، کە هیمەت دەکەن لە بۆ ئەو ئامانجانە کە بەرنامە دادنێ، کە بەردەوام دەبن لەسەر ئەو ئامانجانە، ئەوانە سەر دەکەون. جا کەواتە هەر کەسێک لە ئێوە دەکرێت ببیتە سەرکردە، دەکرێت سەر بکەوی، ئەوە نییە کە بڵێن ئەوانە سەرکەوتنە، ئەوانە سەر نەکەوتنە. هەر کەسێک لە ئێوە دەکرێت سەر بکەویتن. لەوانەیە دوو جۆر لە ناو ئێوەی بەڕێزە بن. هەندێک لەوانە بن کە بە حەز و ئارزوی خۆیان هاتبن ئێرە، بەڕاستی ئەوە جێگەی دڵخۆشیە. ئەوە ئینشاءاللە ئەوانە ئەو هیوایشیان هەبیتن، ئەو ئامانجەشیان هەبی کە سەرکەوتنی گەورە لێرە بەدەست بینن، ئامانجی گەورە دابنێن، هیمەتی گەورە بکەن. ئەمە شتێکی زۆر گەورە دی و بە نسبەت ئەوانەی کە بە ناچاری ناویان لێرە گەڕاوەتەوە، بەڕاستی ئەوەش جێگەی دڵخۆشیە. لەبەرچی لەوانەیە هیوایان شوێنێکی بەرزتر بوو بیت، کەواتە ئەوانش ئامانجی بەرزیان هەیە. ئۆکەی، بەس یەک ڕاستی هەیە بەڕێزان، ئەویش ئەوەیە کە سەرکەوتن تەنها یەک ڕێگای نییە. ناکرێت تەنها یەک ڕێگا دابنێ، یەک پلان دابنێ بۆ سەرکەوتن. دەبی زۆر ڕێگات هەبیتن بۆ سەرکەوتن، کەواتە دەبی بەردەوام بی لەسەر ئامانجەکان، بەردەوام بی لەسەر ئەوەی بەرنامەی نوێ دابنێ، پلانی بەدیل دابنێ لە بۆ سەرکەوتنەکان. و بڕواشتان هەبیتن لە ئایندەیەکی زۆر نزیکدا، زۆر شتی چاوەڕوان نەکراوە دێتە پێشتان کە هیچ گومانم نییە دەتوانن شیانەکانی خۆتان، دەتوانن سەرکەوتنەکانی خۆتان لێرە بە هیمەتی خۆتان، بە یارمەتی مامۆستاکانتان بەدی بێنن. ئەوەی زۆر گرنگە ئەوەیە کە ئێمە لە زانکۆی سۆران وەکو دەست پێشخەری دکتۆر قەیس و دکتۆر یادگاریش ئەوانیان باس کرد، لە کەم و کورتیەکان گەڕاوین بزانین لە چه شوێنێک کەم و کورتی هەیە، ئەوەی لە کۆمەڵگای کوردی، ئەوەی لە بازاری کوردی چه پێویست هەیە. ئەو کەم و کورتیانە لە زانکۆی سۆران دەستنیشان کراون و ئیشیان لەسەر کراوە. ئێستا هەر بۆن منە خوێندن بە زمانی ئینگلیزی کە گەورەترین سەرچاوە، گەورەترین خەزینە لە سەرچاوە ئینگلیزیەکانە، خوێندن وا خەریکە بەرەبەرە دەبێت بە ئینگلیزی. ئەوەش بە شکلێکی کتوپەڕ ناکە، قوتابیەک وا تێبگە بە کتوپەڕی داخلی بەرنامەکان دەبێت، تووشی شۆک دەبێت، بەڵکو بە تەدریجی کەواتە ئینشاءاللە ئێستا دەتوانم بە دڵنیاییەوە بڵێم پیرۆزبایەتان لێ دەکەم بەخێر بن بە سەر سەر و سەرچاو و ئینشاءاللە ئامانجی گەورەتان هەبی سەرکەوتنی گەورە بەدەست بینن.